عومەر بن الخطاب رضی اللە عنه، خوای گەورەی لێ ڕازی بێ، ئەمیری ئیمانداران عومەری کوڕی خەتاب ئەفەرموێت، سێ شت خۆشەویستی براکەت بۆت ئەهێنێت. پاکی ئەخاتە خۆشەویستی بەینی تۆ و براکەتەوە، سێ شت. یەکەمیان، ئەگەر گەیشتی پێی سەلامی لێ بکە. دووهەم، ئەگەر هات بۆ مەجلیسێک، مەجلیسەکە پڕ بوو، هەوڵدە رێگای بۆ بکەرەوە با بێتە پاڵت دانشێت. سبحان اللە ئەوەیش سەبەبێکە بۆ خۆشەویستی. ئەگەر بتەوێت دڵی یەکێ ڕابکێشی ئەوە سەبەبێکی زۆر گەورەیە. سێیەم، هەوڵبدە خۆشەویسترین ناو لای چییە بەو ناوە بانگی کە. ئێمە زۆربەمان سبحان اللە لەمەی سێیەمیانە هەر زۆر کەمتەرخەمین. دائیمەن ئسلوبێکی زۆر ناشرینمان هەیە لە بانگکردنە. کابرا ناوێکی پێ خۆشە یان ناوێکە کە خۆی موستەحەقی ئەو ناوەیە سبحان اللە ئێمە ئەو ناوە لا ئەدەین بەڵکو جاری وایش هەیە لە ناوە ئەسڵەکەی خۆیشی لە ناو جنسیەکەیشا کورتی ئەکەینەوە لا حول ولا قوة الا باللە یەعنی شەخسیەتی کابرا ئەشکێنی ئیتر ئەتەوێ خۆشترشی بوێ کابرا ناوی مامۆسا محمدە ئەوە تو هیچ مامۆساکەیت لادا فەقیرە کە چەند ساڵە خوێندوێتی تا ئەبێتە مامۆسا تۆ ئیهانەت کرد یەعنی ئەو لەقەبە کە بە شان و شەوکەتی خۆی بەدەستی هێناوە تۆ خستە لا دوای ئەوە ئەمجا بە محەمەدەکەشەوە نەتێڵا کە ئەم شانازی پێ ئەکا و لەبەر خاتری پێغەمبەری خوا ناونراوە محەمەد تۆ حەمەیەک ئەخەیتە پاڵی ئیتر ئەم کابرایە چۆن تۆی خۆش بوێ چۆن خۆشەویستی بۆ تۆ هەبێ بەڵام ئینسانی مسوڵمانی وا هەیە هە کابرایە کە بینێ خۆی ناوی مەسەلەن عەلیە حوسێنە ئەمەنە ئوسلوبی خۆشە حەزەکا تەنیا وە تەنیا ناوەکەی نەیەرێ بەڵکو ئەبو فڵانێک ئەخاتە پاڵی یان کاکەیەک ئەخاتە پاڵی یان ڕێز و ئیحترامێک ئەخاتە پاڵی بەخوا دڵی خەڵک بۆ لای خۆی ڕائەکێشی زۆر موهیمە برا بەڕێزەکانم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.